سلام، ئایا دەزانی دەتوانی ڕسمی ئەوها دروست بکەیت تەنها بە نووسینی چەند وشەیەك؟ وەصفی ئەو ڕسمی بکەیت کە دەتەوێت دروست بکرێت لە پاشان بەرنامەی AI کە زیرەکی دەستکرد دەتوانی ڕسمەکەت لەوە دروست بکات نێزیک لەو وەصفەی کە تۆ بەویتدایە. ئێستا یەك لەو بەکارهێنەرانە داوای کردنیە دکتۆرەکەی دروست بکات لە بەوەی لە زنجیرەی لاست ئۆف ئاس و ریالستیک بی و هەپی بی، تەنها بەو چەند وشەیە کە داوای کردیە وەکو دەبینین ئەو چوار ڕسمی لە بۆ دەرچووە. ئەو چوار ڕسمە هەر یەکە بە شێوەیەک دەرچووە. خەڵک زۆر بەکاری دێنی دەبینین ئێستا کەسێکیت کە داوای کردیە کەروێشکێک ئەلێرە کە مۆزی دەخوا و لە بەرامبەر ڕۆژی وەکو دەبینن ڕسمەکە دەرچووە. زۆر خەڵک بەکاری دێنی، یعنی بە هەزاران خەڵک داوا دەکەن ئەم خزمەتە کە بە خۆڕاییە لێرە ئەو وێنەیەش وەکو دەیبینین ئافرەتەکە دانیشتیە بە رامبەر هیتەری و لە پاشان دەستکاری مۆبایل یان دەفتەری دەکات. ئەم خزمەتە خۆڕاییە لە بۆ چەند ڕۆژێکی، بەڵام دوایە دەبتە بەشداربووانی مانگانە بە پارەکی کەم، بەڵام لۆ چەند ڕۆژێک دەتوانی بە خۆڕایی بەکاری بینین. چۆن دەتوانین بەکاری بینین؟ وەب سایتەکە کە artificial intelligence بەکار دێنی پێی دەڵێن Midjourney. ئەوە لینکەکەی لە وەصفەکەی ئەو ڤیدیۆیە هەیە، جۆین دەبێت تێیدا دەگری، یەکسەر دەتباتە دیسکۆردی. دیسکۆرد تەمان ئەوش شوێنەکە وەکو فەیسبوک و ئەوانە، خەڵک دەتوانی بە خۆڕایی بەشداری لێ بکەن کە هاتی ئێرە یەک لەم چەنەڵانە بەکار دێنی کە هەمیان مشکلی نییە. دوایە دێ ئێرە پێویستە پلەسەکەی دابگری و دەتوانی ئیمیجینەکە تەرمینەڵەکە لە پاشان ئیمیجینەکەی هەڵبژێری. لێرە وەصفەکەی دەنووسی بە ئینگلیزی کە شتێک دەتوێت دروستی بکات. ئێستا بابزانین من داوام کرد مثلاً مامۆستای کۆمپیوتەر لەناو وانەی کۆمپیوتەر دەرز دەڵێتەوە بەرامبەر هەپی فەیسی قوتابیان. ئەم وێنەیە لەوانەیە شێست سرکەی بوێ دەبی ببینین و بزانین لە کامە شوێن وا دەستی پێکرد. ئەلێرە ئەگەر بینین و ئێستا دەستی بە دروستکردنی بوو و ئەمە ڕسمەکەیە کە بەڕاستی ڕسمەکە هەندێک جار، یعنی وەکو ئەوەی داوامە کردی هەندێک جاریش نەخر، دەتوانین پێی بڵێن دووبارە دروستی بکاتەوە. دەتوانین بڵێن ڕسمی یەکەم یان دووەم یان سێم یان چارەم بە گەورەی پیشان بدە. هیوادارم سوودتان لەم ڤیدیۆیە وەرگرتبی.